بەڵێ گوڵباخ سڵاوت لێ بە دووەدا ڕۆژی پێنجشەمە وەزارەتی کارەبای هەرێم بڕیارێکی دەرکردووە کە پێدانی کاتژمێرەکانی کارەبا یاخود پێدانی بڕی ئەمپێری کارەبای نیشتیمانی لە چل ئەمپێرەوە دەکرێت بە سی ئەمپێر ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتیان ئەوە خۆیان باسی ئەوە دەکەن لەبەرەوەی کە لەو ڕۆژانە یاخود لە هەفتەی ڕابردوو بەهۆی ئەوەی سەرماوسۆڵێکی زۆر هەبوو بەفرێکی زۆر باری بەشێک لەو شوێنانەی کە مەترسی هاتووە لەسەر بوو تیمەکانی چاکردنەوەی کارەبانەیان دەتوانی بگەن بۆ شوێنانەی کە کێشەی تەکنیکی لە ڕووی کارەباوە دروست بوو ئومێد ئەحمەد و تەبێژی وەزارەتی کارەبای هەرێم لەگەڵە کاگومێت گەربێت ڕست باس دەکەین سڵاوت لێبێت ئەم بڕیاری کە وەزارەتی کارەبا دەری کردووەت لە چۆن لە بەرژەوەندی هاوڵاتیان دەبێت ئایا چ گۆڕانکاریەک لە پێدانی کارەبا بۆ هاونیشتیمانیان دروست دەکات بەخێر بێن سڵاو لێ و سڵاو لە بینەرانتان دیارە ئێمە لە وەزارەتی کارەبا ڕۆژی پێنجشەمە بە سەرپەرشتی جەنابی وەزیر وەکو ژووری ئۆپەراسیۆنەکان کە زۆر بە خێرایی پێکهێنرا و کۆبوونەوەیەکی خێرا ئەنجامدرا بۆ ئەوەی کە خوێندنەوەیە بکەین بۆ واقعی تۆڕی کارەبای هەرێم و سیستمەکە بە شێوەیەکی گشتی کە تایبەت بوو بەو بارودۆخەنە ئاسایی بەهۆی ئەو شەپۆلی بەفر و سەرما سەختەی کە ڕووی کردوەتە ناوچەکە و هەرێمی کوردستانیش کە ڕەنگە با بڵێن حاڵەتی وا یا شەپۆلی لەو شێوەیە کەمیۆنە بێت لە مێژووی ناوچەکەیە کە فشارێکی زۆری گەورەی لەسەر سیستمی کارەبا و تۆڕی کارەبا دروست کرد بوو بە شێوەیەکی وا کە ئێمە کۆمەڵێ هێڵی ستراتیژیمان لەکار دەرچوون لە هێڵەکانی 132 و زیاتر لە 242 فیدەرمان تریپی کرده بوو کە ئەوانەش هەمووی کارەبا بشڕابوو لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بە خوێندنەوەی ئەو بەرهەمی کە هەمانە هەموو توانای بەرهەمی هەرێمی کوردستان لە کاردایە لە ئێستایە بە پێ و سوتەمەنی و پێداویستیانی کە لەبەردەستی وەزارەتی کارەبایە بەڵام خواستەکە کە زۆر بە شێوەیەکی نائاسایی سەرکەو ئەتوانین بڵێین 7000 تێپەڕان بۆ ئەوەی کە هەم سیستمەکە سەلامەت بێ ئەو دام و دەستگاکانی کارەبا وێستگەکانی بەرهەمهێنان و تۆڕەکە بە شێوەیەکی گشتی ئەو ژێرخانەی کە هەیە سەلامەت بێ و بتوانین خزمەتگوزارەکانی کارەبا پەکیان نەکەوێ و تووشی گرفتی گەورە نەبن بۆیە دوو بڕیاری گەورەماندا یانی لەسەر ئاستی زیادکردنی بەرهەم کە کەمکردنەوەی وەڕاگرتنی لۆدی کارگەکان بوو واتە کارگەکان ئەو کارەبایی کە پیانەدرا کارگە گەورەکان لە هەرێمی کوردستان لە کارگەکانی ئاستنوشی مەنتۆ هەندێکیان ڕاگیران و هەندێکشان تانزنترین ئاست کەمکرانەوە کە ئەمە هەمووی گەڕایەوە بۆ ناو تۆڕەکە و جاری کردا بەشکرایەوە بەسەر هاوبەشانی کارەبا لە هەرێم و خاڵی دووەمیش بۆ زیاتر هەم کۆنتترۆلکردنی بەکارهێنان و گەڕانەوەی بڕێک کارەبا کە بە شێوەیەکی با بڵێین منتەزەمتر دابشکرێتەوە ئەو سنوورداری کە لە ڕابردووە کردوومان بە 40 ئەمپێر کەممان کردەوە بۆ 30 ئەمپێر لە پێناوی درێژکردنەوەی کاتەکانی بوونی کارەبا چکن بە بڕۆی هەموو لایەک ئێمە ئەو فیدباکانی کە بۆمان هاتوتەوە لە سەرچاوە جیاوازەکان لە ناو خەڵک کە پێیان باش بووە مەمثلەن 10 سەعاتی کارەبای بەردەوام هەبێ بە 30 ئەمپێر زۆر باشەوە لەوەی کە بەکراوەیی بەکاری بێنن یاخود زیاتر بێ بەڵام کاتەکانی بوونی کارەبا کەمتر بێ باست لە ڕاوەستانی پێدانی کارەبا بە کارگە گەورەکان هەرێمی کوردستان کرد ئایا دەکرد ئەمانە تا کۆتا ڕابگیرن و کارەبایان پێنەدرێت نا یانی وەک بەدڵنیایی ئێمە باسی وتمانە ژووری ئۆپەراسیۆن کە خۆت یانی ئەو بڕیارانی کە لەوێ ئەدرێمی بڕیاری خێرا و ئەبێ دروست بن و هەمیشە بۆ بارودۆخێکی تایبەتیە یانی ئەوە بڕیارێکی جێگیر نییە بەدڵنیایی کارگەکانیش گرنگی خۆیان هەیە و ژێرخانی ئابووری وڵاتن و ئێمە بە گرنگیەوە سیریانەکەین هێزیکاری تێدایە و هەلیکاری تێدایە بۆیە ئەم بڕیارە کاتیە تاوەکو ئەم شەپۆلی سەرمایە تێ ئەپەڕێ و بەسپاسەوەوانیش هاوکار و هەماهەنگ بوو لەگەڵمانە کاتەکەمکردنەوەی بڕی ئەمپێری کارەبا لە چل ئەمپێرەوە بۆ 30 ئەمپێرەوە بە شێوەیەکی جێگیر نابێت ئەویش بەڵێ ئەویش تا کۆتایی مانگی شوباتە و تا ئەو بارودۆخە سەختە تێ ئەپەڕێ بەدڵنیای ئەو وزەی کە لە هەرێمی کوردستان هەیە هەر بۆ هاونیشتیمانی هەرێمی کوردستانە
سپاس امید احمد و تبیجی کاربا هریم کلگل مبو بلای گل بخوا دیاره کم بریاره وزارتی کاربا که روشی پینشمه داری کردوا تا کتایی منگی شباد دبید به های او رجب فرزوره باری و سر ماسال رو لی هریمی کردستان کردوا و پیویستی انزانی و ماوی پیدانی که جمیرکانی کاربا زیاد بکرد لهمان که دا بری امپیرکانی کاربا کم بکرد لبر اوی خواستی حولاتیان و که ماوی پیدانی کاربا زیادتر بید بو پی که بری امپیرکا کم تر بید واتا دانوید سی امپیران هبید لکاتی در کجمیر نه که تل امپیران پی بیرد لما اوتوار کجمیر ده بایم با برژاندی حالاتیان وزارت کاربا هر ایمان بریالی ده و تا کتای منگی شو بچی بردن باشه ها کارم شیما بایز لحولی رو لگلم بایز زور سپاس